بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی قائدنا وحبیبنا ومقتدانا محمد وعلی آله وصحبه ومن تبعه بإحسان الی یوم الدین اللهم یا رب علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا واجعلنا هداة مهتدين لا ضالين ولا مضلين اللهم آمين يا رب العالمين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. بەڕێزان دیسان دێینەوە خزمەت ئێوەی بەڕێز دا بابەتەکی تر لە بابەتاتی لە بابەتەکانی سلوکیات و لە بابەتەکانی کە ئینسان زۆر زۆر وریا و ئاگای لە خۆ بیت کە دەردەکی ترە دەردەکی زۆر کوشندەیە ئەو دەردەیەش وای لێ دەکات بەڕاستی دیسان وەکو بابەتەکەی پێشتر کە ڕیا باسمان کرد کە کردەوەکانی ئینسان بەڕاستی پوچەڵ بکاتەوە یاخود عیبادەتەکان هیچ سوود و قازانجەکی لێ وەنەگری بەڵکو یاخود تووشی سزا و عەزابەکی زۆر سەخت بێت. بەڕێزان ئەو بابەتەمان ئەویش دەرد و ناخۆشی عوجبە، عجب بە عەڕەبیە واتە بە کوردیەکەی لەخۆ ڕازی بوون. یانی زۆر بە خۆی کوڵەڵێن لە خۆی ڕازیە و ینی خۆی کوڵدەڵێن لە خۆی وا پێی ئەوەیە کە زۆر پیاوەکی کوڵەڵێن لەو پەڕی باشی و لەو پەڕی کوڵەڵێن لە خۆ ڕازی بوونە یعنی عجب تقریبا پلەیەکە دەنی کەیسان کە تووشی عجب بوو بە هۆکاری عجبەوە دەگاتە پلەیەکی تر خەتەر و ترسناک کە ئەویش پێ دەگوترێت تەکەبور و لوت بەرزیە تەکەبور و لوت بەرزی یەکەم خوتوە مەرحەلە یەکەم قۆناغ تووشی عجب دێت لە خۆ ڕازی بوون ئەوجە دوایێ مەرحەلەی تر دەبتە لە خۆ بایی بوون و خەڵکی یانی بە کەم دەزانیت و یا خۆت و حەقیش وەرناگری و ملکەچی حەق نابی کەواتە ئەوە دەردەکی کوشندە و ناخۆشە ئینسان کە زۆر بە خۆی موعجەب بوو لە خۆی ڕازی بوو لە کردەوەکانی لە هەڵسوکەوتەکانی ئیتر ئەوە بەرەو خراپەیەکی یەکجار گەورە و خراپ و ترسناکی دەبات بۆیە خوای گەورە لە قورئاندا زۆر باسی ئەو بابەتەی کردووە ئینسانی موسڵمانی ئاگادار کردیتەوە کە تووشی ئەو دەردە نەخۆشیە و کوشندەیە نەبیت پێغەمبەریش صلی اللە علیە وسلم لە سوننەتەکەی خۆی وشیار و ئاگاداری کردیتنەوە. بەڕێزان کە خوای گەورە باسی دەکات دەربارەی سەحابەی پێغەمبەری و دەربارەی پێغەمبەری صلی اللە علیە وسلم کە سەحابەکان هەندێک حاڵەتیان بەسەردا هاتووە وەکو حاڵەتی عوجب و لەخۆ ڕازی بوونە دەفەرمێت بعد اعوذ بالله من الشیطان الرجیم ویوم حنین اذ اعجبتکم کثرتکم فلم تغن عنکم شیئا یانی غەزوەی حونەین موسڵمانان عەدەدیان یەکجار زۆر بووە تەقریبەن دەوری 12,000 ئەوە بووە بلێن سەرباز بوونە یەکەم ئەوە بوونە یەک لەو جەیشانەی کە زۆر زۆر عەدەدی مسلمانان یەکجا زۆر بووە ئەو عەدەدە زۆرە وای لێ کردبوون کەوا سەحابەکان وا تەسەور بکەن بە ژمارەی ئەو عەدەدەی ئەوان یەعنی کە پێیان خۆش و دڵیان بەو عەدەدە زۆرەی خۆش بووە کەئەنەما بە هۆکاری ئەو عەدەدەی وان سەردەکەون نازانن ئەوان بە تەوەکول لەسەر خوای گەورە بە ئەوەی عزەتی خوای گەورە و بە تەوەکول و ئەوە لەسەر پشت و پەنا لەسەر خوای گەورە ئەوان بەسەر دەکەون بە تاعەت و بە تەوەکول نەک بە ژمارەی عەدەد و عودە چونکە لە شەڕەکانی کە تەمەشا دەکەی لە بەدرە لە ئوحودە لە ئەحزابە لە هەموو ئەوەکانی تر تەمەشا دەکەی موسڵمانان کەمتری بووە لە زۆر زۆر عەدەدیان کەم بووە بەڵام هەر خوای گەورە سەری خستوونە باشە بۆیە خوای گەورە دەفەرمێت ڕۆژی حونەین اعجبتکم کثرتکم لە خۆتان ڕازی بوون وتان ئەو ژمارەمان زۆرە تازە ئێمە قەت ناشچین ها ئەو عوجبەیە خوای گەورە دەفەرمێت چی فلم تغن عنکم ئەوە قازانجی ئێوەی نەگەیاند ژمارە و عەدەدە زۆرەکەتان یانی کەواتە نەبوو هۆکاری سەرکەوتنتان لەبەر هۆکاری عەدەدەکەی باشە ئیتر هەروا خوای گەورە دەفەرمێت وظنوا انهم مانعتهم حصونهم من الله یان خەڵکەکەیە بە کە باسی ئەوجارە کافرەکان و بێباوەڕەکان دەکەن باشە دەلێ وا تەسەوریان دەکرد ڕۆ زۆر ڕازی بوون بەچی مانعتهم حصونهم من اللە ئەو حصن و دیار و یانی قەڵعە و قەڵایەکانیان ئەوەندە بەهێزە و بەقوەتە ئەوە دایان پێیان ڕێزی لە خوای لە خوا و لە عیبا لە بەندەکانی خوای گەورە خوای گەورە دەفەرمێت چی فأتاهم الله من حيث لم يحتسبوا خوای گەورە تووشی سزا و عقوبەی کرد لە بە شێوازە کە لە تەسەوری خۆیان دانەبوو وادزانی ئەو قەڵعە یاخود ئەو شاخ و داخەی وەکو قەومی ثەمود و عاد وانە یانی خان و شتیان لێ دروست کرد وان دەزانی ئەوە زۆر بەهێز و بەقوەتە تر خوای گەورە لە بە شێوازێک بۆیان چوو کە تەسەوری خۆیانیش دانەبووە بە سەیحەیە بە ڕیح العقیمە. بە هەرچ جۆرێک لە جۆرانەی کە خوای گەورە عقاب و سزایان دەدا. کەواتە ئینسان لە خۆبایی نەبیت یاخود لە ینی لە خۆی ڕازی نەبی برێ وەڵا ئەمن ینی بەو شتەی کوڵ بڵێن زۆر باشم یان گەیشتمە مەرحەلەیەک کەوە تەواو لەو پەڕی پلەی لە خۆ ڕازی بوون و ینی بەخۆ معجب بوون بیت. یاخود خوای گەورە دەفەرمێت، ئەوە تەبعەن ئەوانەی ئەو دوو ئایەتەی تازە باسم باسی کافرەکان نەک موسڵمانان، ئەو ئایەتەی تر کە لە سورەتی کەهف هاتووە دەفەرمێت وهم یحسبون انهم یحسنون صنعا، یعنی زۆر جار هەیە ئینسان ئەو کردەوانەی دەکات بە شێوازێک دەیکات و زۆر لێی ڕازیە و زۆر پێی موعجەبە، وادزانی ئەوە کردەوەیەکی زۆر چاکە، زۆر ئەوە کردەوەکی چاکە و باشەیە دەیکات، بەڵام نازانی کە ئەو لە ڕازی بوونە و ئەو عوجبەی کە توشی هاتیە یانی ئەو کردەوەی خوای گەورە ئەسڵەن لێی قبوڵ ناکات لێی قبوڵ نابات لێی وەل ناگریت جا بۆیە ئەوە بەڕاستی ئەو عوجبەیە لە کردەوەکان زۆر زۆر خەتەر ترسناکە بۆیەش پێغەمبەرمان صلی اللە علیە وسلم دەفەرمێ ثلاث منجیات و ثلاث مهلکات. سێ شت هەنە، سێ شت زۆر ڕزگارکەرن ئینسانی نەجات دەدات لە نەخۆشی و ڕزگارت دەکات و سەرفراز دەبیت وە سێش بە هیلاکەت دەبا. ئەو سێ شتانە چنە کە ئینسانی ئەوە دەکات بەلێن مهلکات و منجیات فاما المنجیات فتقوی اللە فی السر والعلانیە ئەوەی ڕزگارت دەکا ئینسان لە خواترسی بە تەقوایی و لە خواترسی، لە ئاشکرایی و لە پەناهەندەیی، بە تەنیایی، لە هەردووکیان، بە ئاشکرا لە ناو خەڵک و بە تەنیاییش بیت، لە بەینی خۆت و خوای گەورە خەریکی مۆبایل و تەسەفوحی ئەوان دەکەی، خوای گەورە لەسەرت ڕەقیبە، ان اللە کان علیکم رقیبا، ئەو شتی ناکەی کەوا یانی ئەگەر بلێن لەبەر چاوی خەڵکی با شەرم لە خەڵکی بکەی، نە، بە تەنیاییش هەمان شەرمەکەی لە خوای گەورە دەکەی. ئەوە، فتقوا اللە فی السر والعلانیە، یەکە لە منجیات، ئینسانی ڕزگار دەکات لە ڕۆژی قیامەت. ئەوی تریان، والقول بالحق فی الرضا والسخط، قەول لە حەق یانی لە کاتی پێت خۆش و پێت ناخۆش بی قسەی حەق یانی بکەی، یانی لە شوێنەکە کاتەکە یاخود لەسەر خۆت بیت چ پێت یانی کو دەڵێن لە کاتی توڕەبوون و لە کاتی ڕازی بوون هەردووکیان حەق وەربگری لە مەسڵەحەتی تودا بی یا لە مەسڵەحەتی تو نانێ ملکەچی حەق و ڕاستی بی چ بە نسبەت خۆت بی چیان بۆ خەڵکی و لۆ خزم و کەسەکانت ئەوەش یەکە لە منجیات والقصد فی الغنی والفقر قصد یانی مامناوەند ئیسراف و تەبذیر نەکەی و ڕەزیلی و چاوچنۆکی نەکەی لە کاتی فەقیری و وە هەروا لە کاتی دۆڵەمەندی مامناوەند بیت و یانی ئینسان ئیسراف و تەبدیر و یاخۆ بخل و ئەوانە نەکات ئەوە منجیاتە ئەدی مولیکات ئەوی کە مەبەستمان بووە مولیکاتیش ئەوەیە فهوى متبع یەک لەوانە ئینسانی بە هیلاکەت دەبات بە ئەوەی بەدوای هەوا و ئارەزووی خۆی بکەویت وەکو خوای گەورە دەفەرموێ أرأيت من اتخذ إلهه هواه یانی خوایەکەی خۆی تەنیا ئارەزوەکەیتی چی حەزی لە چی بی بەدوای ئەو دەکەویت سەمع تاعەی بۆ هەوا و ئارەزوەکەی خۆیتی ئەوە بەڕاستی موهلیکاتە یاخود شح مطاع یەکە لە ئەوەی بە هیلاک دەبا ئینسانی یانی ئینسانی شەحیح ئینسانی ڕەزیل و قرچن یانی ئەوجا ئەوە بەخیل عەفوان بەخیل بیت لە پارە و ماڵ بی بەخیل بی لە ئەخلاق بی بەخیل بی لە کو دەڵێن یارمەتیدانی خەڵکی و هاوکاری کردنی خەڵکی لە هەموو بابەتەکان ئەوانە ئەو شحەیە یانی یانی بەس بەدوای ئەو ڕەزیل و بەخیلیە دەبیت و و ئەوەش بەڕاستی یەکە لەوانە ئینسانی بە هیلاکەت دەبا. ئەوەی کە مەبەستمانە مەوزوعی شاهیدمانە ئەوەی ئاخیریە، واعجاب المرء بنفسه، ئینسان مەرء یانی ئینسان خۆی ئەو بەنی ئادەمە زۆر لە خۆی ڕازی بیت وابزانی زۆر پیاوەکی چاکە زۆر باشە کردەوەکانی لە خۆی ڕازی بی ئەسڵەن ئینسان دەبی دائیم ڕەخنە لە خۆ بگریت. حاسبوا انفسکم قبل ان تحاسبوا وەکو ئیمامی عومەر کە دەیفەرموو یانی ئینسان ئەوەی خۆی بکات محاسبەی نەفسی خۆی بکات کاتی پێشی دەنووست یانی سەر جێ بە سەری خۆی دادەنا محاسبەی نەفسی خۆ دەکرد ئەوڕۆ چی کردووە ئەوانە چەند خوای گەورە لێی ڕازی بووە چەند خوای گەورە لێی قبوڵ دەکات باشە ئیتر ئەوە ئەگەر ئینسان معجب بوو بە نەفسی خۆی بەڕاستی ئەوەش بە هیلاکەتی دەبات و لە ئاخری دەفەرمێ پێغەمبەر وهی اشدهن لە هەموویان ترسناکتر و توندتر ئەوەیە ئینسان لە موهلیکاتەکان هەوا و لە شوح موتاع لە هەموویان پیستر و ترسناکتر و کوشندەتر چیە؟ ئینسان لە خۆی ڕازی بیت لە کردەوەکانی خۆی ڕازی دەبی دائیم لێی ڕازی نەبی بەڕاستی. جا بۆیە یانی ئەوە زۆر زۆر خەتەر و ترسناکە و هەروا پێغەمبەر دە فەرمی صلی اللە علیە وسلم بینما رجل یتبختر فی بردین یانی یەک لەوانەی کە لە خۆ باینە یان لە خۆیان ڕازین بە جلگ و بەرگە و بە شکل و شێوەیە یاخود بە علمیتی یان بە هەر شتەک بی لە شتەکانی باشە دەلێ بینما رجل یتبختر فی بردین دەلێ پیاوەک کە لە کاتەکدا زۆر پێی تبختر وەکو بڵێن خۆ بایی و خۆ ڕازی بوو معجب بوو بە خۆی دوو برد یانی دوو عەبا و شت لەسەری بووە قد اعجبته نفسه بە هۆکاری ئەوەی زۆر لە خۆی ڕازی بووە باشە. یانی وا زانیە زۆر پیاوەکی بە ئەوەیە بلێن بە شەخسیات و ئەوانە تەمەشای خۆی کردیە زۆر کەس هەیە وا تەمەشا دەکا خۆی زۆر مهم وا پێشان دەدات دەفەرمێ چی خسفت به الارض لە عەرز دەڕواتە خوار ئەوەی کە بە هۆکاری ئەو لە خۆ ڕازی بوونە دەلێ لە عەرز دەڕواتە خوار فهو یتجلجل فیها حتی یوم القیامە لەو عەردەی دەڕواتە خوار هەر دەڕواتە خوار حەتا ڕۆژی قیامەت دادێت ئەوە هۆکاری چیە؟ ئەو حەدیسەش کە ئیمامی بوخاری ڕیوایەتی کردیە لە خۆی ڕازیە بە هۆکاری دوو بردە عەبایەکە خۆی پێشان وەکو عەڕەبەکان هەیە ڕەئیس عەشیر دەکەن تەمەشا دەکا بە عەبایەک خۆی بە فش و گەورە و ئەوە پێشان دەدا یەعنی وەکو بکەنەمە شەخسیاتە و شێخی عەشیرە و ڕەئیسە ئەو عوجبە بەڕاستی زۆر خەتەر و ترسناکە پێغەمبەرمان صلی اللە علیە وسلم دەفەرمێت لە عەرز دەیباتە خوار و بەردەوام لێ نوقم دەبی دەڕواتە خوار حەتا ڕۆژی قیامەت دادێت. ابن مسعود ڕەزا و ڕەحمەتی خوای گەورە لێی بیت دەفەرمێت کە یەک لە سەحابەکانی کە کو دەڵێن ساحبی قورئانە و زوو ئیمانیشی هیناوە دەفەرمێ الهلاک فی اثنین دەلێ هیلاکەت لە دوو شتە ئەو دوو شت ئینسانی زۆر زۆر بە هیلاکەت دەبا یەکەم القنوط دووەمیش والعجب قنوط یانی نائومێدی بلێ خوای گەورە قەت لێم خۆش نابی ئەوە زۆر زۆر خەتەر و ترسناکە کە بلێ لێم خۆش نابی بۆیە بە کە بە کەیفی خۆی دەکەوتە ناو تاوان و گوناح و نائومێد دەبی ولا تقنطوا من رحمة اللە ها ئەوەی تریان العجب ئەوەی تر کە هیلاکەت دەبا چیە لە خۆت ڕازی بیت ئەوە زۆر موهلیکاتی خەتەر و ترسناکەن بۆیەش دەلێ وانما جمع بینهما دەلێ لەبەرچیش کۆی کردوە لە بەینی ئەو هەردوو شتەیا لان السعادە لا تنال الا بالسعی والطلب چونکە سەعادەت بەختەوەری و کامەرانی و خۆشی بەدەست نایەت ئیلا بە چ نەبیت بە هەوڵدان کۆشش و هەوڵدان ئەتوو کە قەنوتت بوو نائومێد بوی هەوڵ نادەی ئەو کاتەی نائومێد دەبی هەوڵ نادەی عیبادەت ناکەی لەبەر ئەوەی نائومێدی بووتی باشە و قەنوتیش چیە وەل ئەوەی تریان دەری وەل قەنوت لا یسعی ولا یطلب چونکە تووشی نائومێدی بووە و هەوڵ نادات ئەدی موعجەب کابرای موعجەبیش وا دەزانی ئەو پەڕی چاکەیە ئەویش دیسانی هانی نادا لۆ ئیشی چاکە و یان بە خۆیدا بچیتەوە و خۆی دەگەیشتە پلەیەکی زۆر زۆر گەورە و بەرز. بە خۆیدا ناچیتەوە وەکو ئەوە ئەوکم دەینتەوە بیری کاتی خۆی خەلیفەیەکە بوویە دەروێشەک و ئەوەکان سۆفیەکان تر گوتم ئەرێ پێم سەیرە قەت ئەمن شێخەکانی گۆ نابینم بێتە نوێژی جەماعەت گوتم دەروەشی گوتم خەلیفەکەتان نایەتە نوێژی جەماعەت وتی ئەوە گە پلەیشی زۆر گەورە بەرزە ئەو ڕۆحی دەڕواتە مەکە مەکە و مەدینە لەوێ نوێژ دەکا لەگەل ئێمەی بەشەر ناکا تەماشای ئەنی بەو عوجبە و بەو گەوراتیە وادەزان لە پلەیشی زۆر گەورە و ئەوانەیە پێ ئەوها پێ هەڵخەڵەتانە و لێی ڕازی بوونە بەڕاستی ئەوەی وەلێ دەکات کردەوە چاکەکان نەگە یان وەکو هەندێک لەوان دەلێن نا ئەوە گەیشتە مەرحەلەی یەقین ئەوە یەقینی بە خوای گەورە زۆر پێویستی بە کردەوە نیە ئەوە عوجبە بەڕاستی لە خۆ ڕازی بوونە ئەوە وەلێ دەکات کە هەوڵ نەدەی کردەوە بکەت و باشە بکەی بەڵکو وەلێ دەکا حەتا کردەوەکانی ئەوەی هەشتە دەیکەی پوچەڵ بتەوە چونکە ئەوەندە لە خۆ بای و لێ ڕازی جا زۆر زۆر خەتەرە یاخود هەیە چاکە و سەدەقە و خێر و خێرات دەکات یانی منەت دەکات لەسەر خەڵکی یانی لەبەر کانەمە صاحب فەزلە پێی ڕازیە و ئەوەیە خەڵک ئەوەی بەرامبەرەکەی منەتی لەسەری دەکات و یاخود بە چاوکی کەم و ئەوانە تەمەشای دەکات خوای گەورە ئەو کاتەی ئەو کردەوە و ئەو سەدەقە و ئەو ماڵەتیش لێی قبوڵ ناکات خوای گەورە دەفەرمێت چی ولا تبطلوا صدقاتکم بالمن والأذى یانی پێی ڕازیە کە نەما منەت دەکات لەسەر خەڵکی موعجەب دەبی بەو کردەوەی خۆی ئەوە دەبتە جۆرەک لە جۆرەکانی ئەزیەتدان و وە خوای گەورە ئەوە کەشی لێ قبوڵ ناکات چونکە وا دەزانی شتەکەی زۆر گەورەیە کە کردویتی بۆیە خەڵکەکەی ئەزیەت دەدات باشە. ئەوە وەکو بلێن خەتەر و ترسناکی ئەو عوجب کەوا چەند گەورەیە و ئەو بلێن بەخۆ ڕازی بوونەیە بەڕاستی خەتەرێکی گەورەی هەیە وەل لێ دەکات وەکو باسمان کرد لە سەرەتا بەرەو قۆناغەکی گەورەتر و ترسناکتر کە تووشی تەکەبور و لوت بەرزی. کە لوت بەرزیش ئەوەیە بطر الحق وغمط الناس بطر الحق وغمط الناس حەق هەڵنەگری یەنی و هەروەها خەڵکیش بەکەم بزانی عجوب وات لێ دەکا بگەیە ئەو قۆناغە و ئەو پلەی تر کە زۆر خەتەرتر و ترسناک ترە بۆ دەبی ئینسان بەڕاستی زۆر زۆر گەورە ینی ئاگای لە خۆ بیت عجوب وای لێ نەکات و بیگەینتە قۆناغەکی تر یان تەولیدی تەکەبور و ئەوانەی لێ بکات کە ئەویش ئافەیەکی و نەخۆشیەکی زێک زێکجار گەورەیە بەڵکو نەخۆشی کافر و بێ باوڕ و و فەراعینەکانە بە هۆکاری تەکەبور یاخۆد ببلیس بووە بە هۆکاری تەکەبور ئەوە یانی ملکەچی ئەمری خوای گەورە نەبووە بۆیە دەلێ فالعجب ئینسان کە لە خۆی ڕازی بوو یدعو الی اهمال الذنوب ونسیانها کە تو لە خۆت ڕازی بووی بەڕاستی وە لێ دەکات چی لێ دەکات ئەتۆ ئەو گوناحەکانی کە هەتە ئەسڵەن ئیهمالی کەی و لەبیری بکەی ئەوەندە خۆی پێ ڕازیە باشە فلا یحدث لها توبة وای لێ ناکە هانی بدات کە تۆبەیەکی بکات لەو تاوانەی کردووی بەڵکو تاوانەکەی ئەسڵەن لەبیر دەکات لە خۆی ڕازیە ويستعظم اعماله وطاعاته ويمن على الله بفعلها ئەو کردەوە ئەوانەی هەندە کردەوەی کردی ئەگەر باش بووی زۆر بە گەورە تەمەشای دەکات ئەسڵەن ئینسان کردەوەی کە چەندی بکات دەبی بە کەمی بزانی باشە بەرامبەری عەزەمەتی خوای گەورە بەرامبەری فەزڵی خوای گەورە بە کەمی بزانی ئەو نا بە گەورەی دەزانی بۆیە یانی دیسانی هانی نادە بەرەو کردەوەی چاکە و و تۆبەش ناکا لە خراپەکانی خۆی چونکە خراپەکانی خۆی ئەسڵەن لەبیر دەکا والمعجب یغتر بنفسه وبرأيه ویأمن مکر الله وعذابه وهەروا ئینسانی کە لە خۆی ڕازیە و معجبە بە نەفسی خۆی ئیتر یان بە ڕەئی خۆی بیر و ڕای خۆی زۆر معجبە وای لێ دەکات چی بی لە مەکری خوای گەورە لە سزای خوای گەورە و لە عیقابەکەی وای لێ دەکات بڕواتە ئەمان وات زانی قەت توشی عەزاب و ئانە نایە یانی لە ترسی خوای گەورە و خەوفی خوای گەورە ناو دڵی نابیت چونکە لە خۆی ڕازیە. ئێمە بەڕاستی دەبی یەک لە مەراتیبی ئیمانمان خەوفە ئەوەی تریان ڕەجایە ڕەجا داوای لێ برد ینی پلەی و پایەکی باشت بداتێ خەوفی لە خوای گەورە عقاب و سزات نەدا ئەو ئەمین دەبی لەو جانبەی و عەقیدەی موسڵمان بین جناحی طیر الخوف والرجاء ئەو ئەو بابەتەی نابیت کە لە ترسی خوای گەورە ناو دلی نامینێت چونکە وا دەزانی زۆر خۆی بە پیاوەکی چاک و باش دەزانی ویظن انه عند اللە بمکان لا لا یسمع نصح ناصح ولا وعظ واعظ و ها خۆی بە گەورە دەزانیت بە شتەکی باش و لە خۆ ڕازی بوون پێویستی بە نەسیحەتی خەڵکی نییە ئەسڵەن نەسیحەتی خەڵکی هەر وەرناگری لەوانە محاضرات دانانشی وەعزی عولەمایان و ئەوانە ناسە مەجلسیان پێ خۆی بە پلەیەکی گەورەتر دەزانیت. باشە ويمنع عجبه عن سؤال أهل العلم فهذا وأمثاله من آفات العجب و هەروەها لەبەر ئەوەی حتی ئەگە مەوزوعەک زار هەیە مەسەلەیەکی فقهیش بی لەوانە هەر نەشزانی پێی شەرم بی لە عولەمایان ئەوە بکات یعنی لیان بپرسی لەبەر ینی بە شێواز و خۆ پێشاندایە کە زۆر زۆر شارەزا و یان لە خۆی ڕازیە کەواتە توشی وەک دێت عیبادەتەک بە شێوازێک دەکا لەوانە بە جەهل و وە دوور دەکەوی لە حەلەقاتی عیلمی و لەو بابەتانەش بە سەبەبی ئەو عوجبە کە یەکە لە مولیکات و هیلاکەت بەرەکی زۆر زۆر خەتەر و ترسناکە. ومن اعظم آفات ان یفتر فی السعی لظنه انه قد فاز. وە هەروە یەک لە ئافەتەکان و دەردەکان و ناخۆشیەکانی ئەوەیە هەوڵ نادات سەعی ناکات کردەوەی و شت ناکات چونکە وادەزانی ئەو تازە سەرکەوتووە و پلەیەکی گەورەی بەدەست هینایە وانه قد استغنی و تازە پێویستی بە هیچ نییە و گەیشتە ئەو مەرحەلەی کەوا یەنی کە کو دەڵێن خوای گەورە ڕازابوونی خوای گەورە و یان ویستی خوای گەورەی هەموو جێ بەجێ کردووە وهو الهلاک الصریح بەڵام بەڕاستی ئەوە خودی بە هیلاک چوونێکی ئاشکرایە خوا پەنامان بدات ئەوەی بەو شێوازە تەماشای خۆی بکات ئەدی عیلاج و چارەسەری ئەو عوجبەی چیە بەڕێزان بە کورتی ئەویش عیلاجی ئەوەیە دەبی ئینسان هۆکارەکەی بزانی علاجه علة علة هو مقابلە سببها بضده بزانی سەبەبەکەی چیە هۆکار و عیلەتەکەی چیە ئەو عوجبەی لۆ دروست بووە عیلاجی ئەو عیلە ئەو عوجبەیە و لە خۆ ڕازی بوونەیە ئەو کە زانیت ئیتر ئەو کاتەی چارەسەری عوجبەکەی دەکەیت طبعا وعلة العجب الجهل المحض ئەوەیە کە زۆ زۆر نازا نەزانە جەهلەکی وەکو دەلێن مەحضە و جەهلەکی کامڵی هەیە ئەو کابرا یەکەم جا بەخۆی جهل العبد بنفسه وبربه. زۆر زۆر نەزانە بە خودی خۆی کە ئینسانێکی زۆر مقصرە، ئینسانێکی زۆر زەعیفە، لاوازە، زۆر بێ توانایە ئیلا ئەگەر خوای گەورە هیدایەتی نەدات، خوای گەورە ئیستیقامەی پێ نەدات، خوای گەورە ئیعانەی نەدات لەسەر نوێژ و تاعەت و عیبادەت و شتانە، ئەوەندە بێ توانایە، ئەوەندە بێ هێزە، ایاک نعبد و ایاک نستعین، خوایە هەر لە تۆ عیبادەت بۆ تۆ دەکەین و لە تۆش داوای یارمەتی دەکەین، یانی ئەگەر داوامان ئەگەر یارمەتیمان نەدەی ئێمە ناتوانین بکەین. حی علی الصلاة حی علی الفلاح لە جوابەکەی چ دەلێین؟ لا حول ولا قوة الا بالله، ئیلا خوای گەورە توانای هەیە یارمەتیمان بدا بە یانی جوابی ئەو بانگەی بدەین و ئەو عیبادەت و تاعەی بچین بکەین خوای گەورە پانامان بدات و هانامان بدات و یارمەتیمان بدات. کەواتە هۆکارەکەی ئەساسی جەهلە بە نەفسی خۆی، خودی خۆی نازانی کە زۆر نەفامە، زۆر نەزانە و هەروەها ئیتر زۆر بێ توانایە، ئەوە جەهلە بە نەفسی خۆی، دوای جەهل بە خوای گەورە کە ساحێب فەضل و نیعمەتە، ئەو قوەتەی هەتە، ئەو جوانی هەتە، ئەو زانستەی هەتە، ئەو ماڵەی هەتە، ئەو پۆ ئەو شتەی هەتە هەموو لە خوای گەورەیە. کەواتە ئەتوو نازەکەی بە چ دەکەی؟ بە چی دەکەی؟ ئەوەی خوای گەورە پێتی بەخشیوە هیچ هی خۆت نیە بەدەست و بازووی خۆت نەیتیناوە باشە فعلاجه المعرفە المضادە لذلک الجهل بۆیە پێویستە ئینسان ئەو مەعریفە و ئەو زانستەی بە نەفسی خۆی شارەزابی کە چەند بێتوانایە چەند زەعیفە باشە و ئەو فالعجب یان ئەو عوجبەش یان بە علم دەبیت یان بە ماڵ دەبیت یان بە نەسب و بەوانە دەبی ئەگەر بە علم بیت کەوا بزانی ئەو علمەیە خوای گەورە پێی بەخشیوە ئەو عەقڵە خوای گەورە پێتی بەخشیوە هۆکاری ئەو عەقڵەی کەوا علمت پێ ئەوەیە ماڵ هی خوای گەورەیە ئەو ڕزق و ڕۆزی و ماڵەیە هەمووی خوای گەورەیە یاخود نەسەبیش ئەویش هەر خوای گەورە پێتی داوە کەواتە ئەتوو لە چێندرێ بە چی ئەو لە خۆت ڕازی دەبیت و ئەو بە خۆت هەڵدەکێشی. بۆیە خوای گەورە دەفەرمێت، وما بکم من نعمە فمن اللە، نیعمە هەموو ئەوەکان دەگریتەوە، هەموو ئەو فەزڵ و کەڕەمەکانی خوای گەورە لە عیلمە، لە زانستە، لە جەسەدە، لە هەموو لە هیدایەتە، ئەوە هەموو لە خوای گەورەیە، خوای گەورە هیدایەتی دای، گەنا خەڵکێکی زۆر هە کافرە و بێ باوڕە ئەسڵەن ڕێی خوای گەورە نازانی، کەوا سوپاسی ئەو خوایە بکە ئەو ڕێنمایی کردیت و ئەو ڕێگای پێ نیشان دای. باشە یان خوای گەورە دەفەرمێت دەربای. ما اصابک من حسنە فمن اللە، هەر چاکەیەک هەر ئیشەکی باشە و نیعمەتەک و کردت ئەوە خوای گەورەیە فمن اللە باشە، وما اصابک من سیئە فمن نفسک، هەر سەیئەیەک و خراپەیەک و موسیبەتەکیش هاتە سەرت بزانە ئەوە لە نەفسی خۆتە. بۆیە هەروا لە شوێنێک تر خوای گەورە دەفەرمێت دەربارەی یانی جەهل و کوفرانی نیعمەتی خوای گەورە ئەو شەخسانە کە بیکەن، دەفەرمێت، ولولا فضل اللە علیکم ورحمته ما زکا منکم من احد، ئەگەر فەزڵ و کەڕەمی خوای گەورە نەبیت و ڕەحم و فەزڵ و کەڕەمی خوای گەورە لەگەڵتان، ما زکا منکم من احد ابدا، کەسێک لە ئێوە پاک نابیت، تەزکیە نابیت، هیدایەت نایەت، خاوین نابیت ئیلا بە فەزڵی خوای گەورە پاک دەبیتەوە خاوین دەبیتەوە، کەواتە دەبی بزانی ئینسان قەدری خۆی بزانی کە چەند زەعیفە و لاوازە، وە فەزڵی رب العالمینیش بزانی کە ئەو فەزڵ و کەڕەمی لەگەلی کردووە کە ئەو شتانەی کە دەیکات هی خوای گەورەیە نەک هی خۆت و دەست و بازووی خۆت نییە بۆیە والعبد مهما بلغ فی العلم والعمل فانه لا یدخل به الجنە ئینسان بەڕێزان دەبی وشیار و ئاگەدار بی هەرچەند زانستت زۆر بی هەرچەندی عیبادەتت زۆر بی ئەتوو بەو عیلمە و بەو عیبادەتە ناڕۆیە ناو بەهەشت. ئیلا بە فەزڵ و کەڕەمی خوای گەورە نەبیت، پێغەمبەرمان محمد صلی اللە وسلم سید البشر خیر البشریە والبریە ئەو ئەگەر بلێ ئەمن بە کردەوەی خۆم کە ئەو پێغەمبەرە غفر له ما تقدم من ذنبه وما تأخر شەو هەتا سبەینێ یتفطر قدما من العبادە شەو بە هەتا سبەینێ عیبادەت دەکا و پێی ئەستوور دەبی بلێ ئەمن بە عیبادەتی خۆم ناڕۆمە ناو بەهەشت پێغەمبەر دەفەرمێ ما منکم من احد ینجیه عمله، هیچ کەسەک لە ئێوە نییە کردەوەکانی ڕزگاری بکات، هیچ کەسەک. قالوا ولا انت یا رسول اللە، گوتی ئەی پێغەمبەر صلی اللە علیه وسلم حەتا تۆش یانی کردەوەکانت یانی ڕزگارت ناکا؟ فەرمووی قال ولا انا الا ان یتغمدنی اللە منه برحمە، ئیلا ئەگەر خوای گەوڕە ڕەحم و بەزەییمان لەگەڵ بکات بە فەزڵ و کەڕەمی خۆی، ئەگەنا ئەمن حەتا دەڵێ ئەمنیش بەو عیبادەتی خۆم ڕزگارم نابی و نەجاتم نابی. کەواتە ئەی عەبدی بەسیت، ئەی عەبدی فەقیر، ئەی مسکین، ئەتوو بەو دوو ڕکەعەت نوێژە و دوو ئایەتی قورئانی ئەوانە وا دەزانی؟ یانی ئەوە تو تەواو بانی لە خۆت ڕازی بیت و بلێ ئەو منەت بکەیت لەسەر خوای گەورە تو بەنداتی زۆرت کردووە نەخێر ئەوە بەڕاستی دەبی زۆر زۆر ئینسان ئاگادار بیت بەو شێوازە حتا پێغەمبەر دەفەرمی صلی الله علیه و سلم ئەمن بەکردەوەکانی خۆم ناڕۆمە ناو باشت ئەوە خاڵە خاڵێکی تر قال بعضهم لا تغتر بكثرة العمل فإنك لا تدري أيقبل منك أم لا. خاڵەکی تر هەیە بۆ چارەسەرکردنی ئەوەی دائی عوجب لە خۆ ڕازی بوون، ئەتوو کاتێ ئەو کردەوەی دەکەی ئەگە نوێژە ئەگ ڕۆژیە بەڕێزان ئەوە ها لەو ماوەی ئەوە مانگی ڕەمەزانمە بەسەر داهات خوای گەورە لێمان قبوڵ کا تەمەشای کە سەحابەکان دەلێ شەش مانگ پێشی ڕەمەزان دابێ دەیانگۆ اللهم بلغنا رمضان. کە ڕەمەزان دەهات و دەیانگرت، شەش مانگ دوای ڕەمەزان داوایان دەکرد خوا لێمانی وەلگری، ئەها بەڕێزان ئێ تو نازانی خوای گەورە لێتی وەلگرتووە یان نا، چۆن لە خۆت ڕازی دەبی؟ بەڵێ شەو نوێژم کردیە قورئانت خوندیوە نازانم چی، بەڵام ئایا خوا وەلی گرتووە یان نا؟ سەندی وەکو دەڵێ مەحەکەکە لێرە ئەوەیە ئایا خوای گەورە ئەو نوێژ و عیبادەت لێی وەلگرتووە یان نا؟ ئومێدمان وایە خوای گەورە لێمانی وەرگرتبی بەڵام ئەتوو بەچ مەغرور دەبی ئەوە دەبتە هۆکاری مەغرور بوون ئەو کردەوانەی کردی وات زانی تەواو کۆتایی خوا وەلی گرتیە نا جارێ تو نازانی خوای گەورە لێتی وەرگرتووە یان نا بۆ ئیمامی عومەر کە دەیفەرموو ئەگە بڵێن لە 100 نەفەری هەموو دەڕۆنە بەهەشت یەک ناڕواتە ناو ناڕوا ناڕواتە ناو بەهەشت لەوە دەڕواتە ناو دۆزەخ ئەوە تەسەور دەکەم ئەوە میلۆ دەیگۆ نەکو دەترسێم خوای گەورە کردەوەکانی لێم قبوڵ نەکردبی. ها بەو شێوازە خەوف و ڕەجا دەبی ئینسان هەیبیت بەڕێزان کەواتە ولا تأمن من الذنوب خاڵ ئەوە لە کردەوە چاکەکان تو نابی یعنی وها ئەوە بی بلێ وا تەسەوڕ بکی کەئەنەما خوای گەورە ئیلا وەلی گرتووە دەترسێی وەلی نەگرتبی ئەدی ئەو تاوانەی کردیتە ئەو تاوان کردە بەڵێ تۆبەت لێ کردووە بەڵام ئەو تۆبەت لێ کردووە کێ دەڵێت خوای گەورەت خۆش بووە کێ دەر ڕەشی کردیتەوە ها بەڕێزان بەڵێ ئومێدمان وەیە خوای گەورە لێبوردەیە ڕەب لە عەبدی خۆی لێ خۆش دەبیت بەڵام ئیسا نازانی ئەوە علمی غەیبە بەس خوای گەورە بۆ خۆی دەزانی لێت خۆش بووە نە فإنك لا تدری کفرت عنك ام لا تەکفیر بووە ڕەشکرایتەوە ستر کراوە لەسەرت باشە یان نا وە کەواتە دەبی بەو شێوازە بیرکەیەوە دەبتە چارەسەر بۆ ئەو عوجبەی لای خۆت ان عملک کله مغیب عنک چونکە کردەوەکانت هەمووی لێت شارایتەوە ئەوە دەربارەی کردەوەکانت دەیکەی اما المال فلیس للعبد فضل فیه بل هو محض فضل اللە ئەدی ئەو ماڵە ئەسڵەن هیچی خۆت نیە ئەوە هی خوای گەورەیە وە قد اخبر اللە عز وجل عن الکافر اعجب ماله خوای گەورە کە باسی کافرەکەی دەکە کە زۆر معجب بە مالی خۆی وتی انا اکثر منک مالا واعز نفرا ها کە گۆتی ئەمن نی ماڵم لە تو زیاتر و نەفرم لە تو ئەوەترە زیاترە ئیتر خوای گەورە چی لێ کرد یەک ئاگرێکی نارد هەمووی کردە ها مەزرەعەکە و ماڵ و شتەکەی هەمووی وێران کرد. یان قارون کاتی گۆتی، انما اوتیته علی علم، ئەو ماڵ و سەروەت و سامانە کە کلیلەکەی بە چەند نەفەر هەلنەگیرا لە زێڕی بووە بە عیلمی خۆم، خوای گەورە فخسفنا به وبداره الارض، بە خۆ و بە زێڕ و زیوەکانی هەمووی خوای گەورە لە عەردی نوقم کرد، کاتی ئیعجاب بوو بە چی؟ گۆتی بە عیلم و زانستی خۆم ئەو ماڵەم هیناوە. کەواتە بەو شێوازەی بەڕێزان ئەمە هی هەرچی نیعمەت و فەزڵ و ماڵە هی خوای گەورەیە پێی بەخشیوین. بەوەی ئەتۆ نابی ئینسان بە ماڵ و سەروەت و سامان و بە جسم و بە عەشیرەت و نازم بە چی بەو بابەتانە خۆت هەڵبکێشی و هەروەها خوای گەورە دەفەرمێت یا ایها الناس انا خلقناکم من ذکر و انثی ئەی خەڵکینە ئێوەم دروست کردووە لە نێرەک و لە مێیەک وجعلناکم شعوبا و قبائل ئێوەم کردنە هۆز و تیر و عەشیرەت و قەوم و نەتەوە لتعارفوا بۆی یان تعارف لەگە یەکتر بکەن و یەکتر بناسن. ان اکرمکم عند اللە اتقاکم کێ لەکن ئێوە کەریمە و گەورە و بەڕزە لەکن خوای گەورە بەقەدر و قیمەتە کامە لە خوای گەورە زیاتر دەترسێ ئێ بە چ دیارە ترسەکەت لە خوای گەورە پێوە پلەو پایە ئایا بە شکل و شێوەت بە ڕیشێکی درێژ بە زڵکێکی جوان و بەو بابەتانە نەخێر وەکو پێغەمبەر دەفەرمێ انما التقوی هاهنا دەست بۆ سینگەکەی خۆی ڕادەکێشی تەقواش ناو دڵە ان اللە لا ینظر الی اجسامکم ولا الی صورکم خوای گەورە تەمەشای اجسام و صور و ئەو بابە شکل و شێوەتان ناکات چەند و چۆن یانی چۆنە و چۆن نییە ولکن ینظر الی اعمالکم یاخود و الی قلوبکم تەمەشای دڵەکانتان کردەوەکانتان دەکا ئەوە چی تێدایە و تەقوای خوای گەورەی تێدایە کەواتە لە خۆ ڕازی نەبی ئینسان عوجب نەبی بەوەی لە دەستدایە. ئەوانە هەمووی فەزڵی و کەڕەمی خوای گەورەیە و. پێغەمبەرمان صلی اللە علیه وسلم دەفرمێ، ان اللە قد اذهب عنکم عبیە الجاهلیە، دەلێ خوای گەورە لەسەرتانی مەنع کردووە لای بردووە ئەی موسڵمانان سیفەتەک و عادەت و نەریتەکی جاهیلی، عیبە الجاهلیە، یانی سیفەتەکی خسڵەتەکی جاهیلیە کە ئەویش عوجب و تەکەبوڕە، عوجب و تەکەبور و ئەوە لە خۆ ڕازی بوونە، ئەوانە لەسەر عەیبەکی جاهیلیەتە، ی زەمەنی جاهیلیەتێ زانا ئیسلام نابی ئەو سیفەتانە ئینسان تێدا هەبیت، لۆ کلهم بنو آدم چونکە هەموومان هەموومان نەوەی ئادەمین، و آدم خلق من تراب ئادەمیش لە مستە خۆڵەک یان لە ئەوەی خۆڵ کە خوای گەورە دروستی کردووە لەو خاک و خۆڵەیە کەواتە مادام ئێمە ئەوەکەمان لە خۆڵە دروست کراوە چۆن دەبی ئەو سیفەتە جاهلیە تێدا بیت کبر کەوە سیفەتی کافر و بێ باوڕانە و هەروە سیفەتی شەیتانە کە گۆتی خلقتنی من نار و خلقته من طین کەواتە ئەوە ئەو سیفەتی شەیتانیە دەبی لە خۆمان ڕابمالین لە خۆمان ڕازی نەبین بەو عوجبەیە، چونکە وەمان لێ دەکات کردەوەی چاکە نەکەین و بەڵکو چاکەکەشمان پوچەڵ دەکاتەوە. ئیتر ئەوە کورتەیەک بوو لەسەر بابەتی دا و ناخۆشییەکی کوشندە لە خۆ ڕازی بوون کە وا لێ دەکا ئینسان بە ڕاستی کردەوەکانی پوچەڵ بکاتەوە ئەسڵەن هەر قەبوڵ نەبیت و هەروەها هانت نادا بەرەو کردەوەی باش و چاکترینیش. داواکارین لە خوای پەروەردگار ئەو سیفەتە ناشرینەمان لێ ڕابماڵیت و لێمان دوور بکاتەوە، سیفەتێکی متواضعی و ملکەچی بۆ ئەمری خوای گەورە و دلسۆزی و ئیخلاصی و و خۆ بەکەم زانین ئەوانەمان لەناو زیاتر بەدی بهێنی، وصلی اللە وسلم وبارک علی نبینا محمد وعلی آله وصحبه اجمعین.